بنسبت بندی پنج جوا خیلی کاری خوشبیست بندی پنجیش به همان شوا آگداری هندیک شد بن مثلا کرتی یکم طبعا وزیکا لکان هم بنده کرتی یکم او گرمیانا که شش دانه لچیمیا گرمیه کرتی یکم چیمیا گرمیه شش گرمی من هست پلی گرمی و گرمی و گرمی جوری و گرمی کارلیک و گرمی پیکاتن و گرمی سوتان ام شش گرمیه هر ششیان پیناسکانیان گرنگا بطایبت هایان دو پیناسه هی وکو پلی گرمی دو پیناسه هی گرمی جوری دو پیناسه هی پیناسکان به حلب جاردن هاتونه تو مثلا پلی گرمی بریتی لطیق رای جولوزی تنوکانی نمونه چی ماده او پلی گرمیه گرمی شوکه شوکانی وزل خویانه لطنه کی گرم و دگوزه تو بطنه جینزم یا با وزی گوستروی نوان دو ماده دوتره بایی جیازی نوان پلی گرمی کنه نو گرمی زوری گرمیه که دادره به ماده بایی پلی گرمی که یک پلی سریزی یا کلون برز بیتا اگر باسته یک گرم بی یا خود با گرمیه که بکرده با برای کنی توانه سیمجینی وزل لین ماده کنه دو پیناسه هی گرمی کالی گرمیه که در پرایا دمجه لکالی که چیمه کنده لانجامی جیازی نوان زی ماده که لکلو کانو بر ماده کانو گرمی پیکاتن گرمی که پیک دل انجام این پیکاتنی مالک ل ماده ول تخم کانی او گرمی سوتانیش گرمی که درد پرل انجامی سوتانی مالک ل ماده ل برای کتاب گازی اکسید ام پیناسانه هر ششی انده به باوشی و ل برد به پیناسکان دکه بال بجردن و رو ها به هر یکش یان کمالکش تیگرن مثلا پلی گرمی بچه پیوره با سیریزی و کلون پیوندی نیوانیان کلون یک کات پلی سیریزی زایدن دو سال توسی گرمی بچه پیوره جول و کیلو جول کیلو جول یک کات هزار جول گرمی جوری یک کانی جواز و یاسای هیا و ریابا گرمی جوری پیوندی کانی هیا اما نه ورده کاری کانو گرمی جوری سی پی یک کات کیو لسر ایم دلتاتی و اتا بیاسا اتا این کیو دوست و کیو بر یوزه مجراوا بجول این برسه مدکه بگرام دلتاتی جیازی پلی گرمیه با سیریزی یا با کلون هربه اما انا وقت من اشتا گرنگکانه که پیست بزندره پیمندی که ان مثلا سی پی و پلی گرمی پیمندی ان پیچانه هاتو اتاوا اله دو ماده همان موزه دم جنوب برسکنش این اکسانه کامیان گرانی چی گرمی کمتری دبه یعنی کامیان دلتاتی کمتره به اوان که گرمی زورکی زوره یا اوان که گرمی زورکی کمه اما کمتره به اگر گرمی زوری زور به وقت پیوندی هم پیچوانه سی پی و بگو من ام پیچوانن سی پی و کیو راستوانن وقت توانی پیوندی کن ورگری یا ساکن ورگری و پسیاری شیل سحل کری اوی که گرنگ لسر گرمی جوری اگر در بخمند کاری خوشویست امسال پسیاری شیوا هات بو لوزاری که شوشک گرم کراو برسته که چوار گرامه و دو جار گرم کراوه بسیاری 2016-2017 خولی یکمه چوار گرم شوشه یکم جار لدو سا هفته و چوار کلبنه و گرم کراوه با 304 کلبن 32 جولوزه هم مجیوه اینجا جاری کیتر لسیصال چوارده و با 344 گرم کراوه ام جاره چنوزه هم مجیوه ام جاره بسیارانه وریا بخند کاری خوشویز بسیاری چی دوباری اواته لدوباری جاواز ام شوشه برسته اکی چوار گرم بوا و 32 جول وزه همجیه و حتی کیوکشی 32 جول بوا تی یک و تی دوی هبوا طبعا دایما پلی گرمی یکم تی یکا پلی گرمی دوام تی دوا چکت پلی گرمی پلی گرمی برزکه تی دوا پلی گرمی نظمکه تی یکا چکت دایما تی دو برستره لتی یک اینجا هر هم شوشه یا هر همان برسته 4 گرم جاری که تر گرم کراو تو ام جاره تیه که 314 کلون بوا تی دو که 344 کلون هم داله ام جاره کیو که چنه واتا چنه وزه ده بشه تو دبیه چی بکی اولی لبر یکم سی پی بدوزی تا سی پی بدوزه رو چون که همون مدکس گرمی جوره که جی جیره تو انی لبری دو من سی پی که بکر بینی تا بم فکره بسیارگه حلقه فکره چی تازه بو اگه در بند دلتا تی اکاتا تی دو ناقصن تی یک و اکاتا سی سو
چوار ده ناقصن دو صاح هفته و چوار وکاتت چل کلون اینجا سی پی ادوزیتا و کیوکا سی و دو امکت چوار ضربی چل اما کاتا پوین دو جول گرام کلون اینجا پوین دو هینی لیره بکارین دلتا تی ایرش اکاتا سی صاو چلو چوار ناقصن سی صاو چوار ده اکاتا سی کلون اینجا کیو اکاتا چی کیو اکاتا سی پی ضربی ایم ضربی دلتا تی و اکاتا او پوین دو ایم اکش هر امان ایم چوار گرام دلتا تی اکش دوزیتا و سی کلون و اکاتا پی ام و بیستو چوار جولش تیشی وای انجام اکی دوای اتوان بر لگدان به حسیبه داریتی ام جور پسیارانه لسه گرمی جوریش گرنگه گرمی پیکاتنو گرمی سوتانو گرمی کالک پیکه و سه گرمین دلتا ایچ و دلتا ایچ ایف و دلتا ایچ سی پسیاریان لسه رو بریای با ام بو کالکه دلتا ایچ بو کالکه دلتا ایچ ایف بو ماده کانه و اشکری لتنش کالک و دابنره بلان بمرچ دلتا ایچ سیش بو ماده کانه و اشکری لتنش کالک و دابنره بلان بمرچ هم کالک یک دلتا ایچی خوی هیا دلتا ایچی که شیعه موجب یا سالبه کالکان دو جوره نیا گرمیش و نیا گرمی دارن و همو ماده یک دلتا ایچی خوی هیا دلتا ایچی ماده کانیش دو جوره تخم تخمی جیگی دلتا ایچی فکر یک سانه با صفر کیلو جول بلان اعویتا دلتا ایچی فکر یک سان نیه با صفر کیلو جول اگه در با یا موجبه یا سلبه و ایوتانی گرمی پکاتن که سلبی که برز زور جه گیرن موجبه که برز زور نزه گیرن اوانه بزندره دلتا ایسیش با مدکن سلبه بزوری بلام در گونجه موجبیش به چکه وزه که در دفره بلام گرمی سوتانی نیتروجین حتو تا ولوزاری موجبه حال تی موجبشیه اگه در با به نسبت پرسیار لسر ام سیانه بیک و طبعا پیمندیان بیک و گرمی کالک و گرمی پیکاتن یک سانه بن اگر یک مول پیکات به ولت مکانی و پیکات به گرمی کالک و گرمی سوتان یک سانه بن اگر یک مول سوتابی و بطاوتی سوتابی لبر کی طاو گاز اکسین سوتین رابه یعنی ام مرجان بزانن و هر وها اگر پرسیاری شیل سربیت و پرسیاری حسابی رگ کان پیوسته بزانن رگ کان طبعا دو رگ مان هست رگی دلتا ایچ ایف بکر بینین و رگی هیس بکر بینین رگی دلتا ایچ ایف ابی امی اصای بکر بینین دلتا ایچ یان دلتا ایچ سی دکاتا چی؟ دکاتا کوی دلتا ایچ ایفی برهم ناقص کوی دلتا ایچ ایفی ماده؟ کلی کردو کن یک هاو کشو پیوسته ده گرمی پیکات نکانه پیوسته به و رگه حسیش بکارینانی هاوکشه و اتا چند هاوکشه که پیوسته به هاوکشه کن طبعا هاوکشه کیمیای گرمین هاوکشه کیمیای گرمی چند هاوکشه که اتوانید بکاری بینید گرمی کانی انزان را گرمی کالشش دری پی بدوزید انواع پرسیاری لسر امیش و اتا اتوانید پرسیاری زوری لسر ورگرین با نمونه یکی لو پسیارانی که لسر ام بابت هاتوه پسیاری 2015-2016 که گرمی که علیکی ستوانی گاز یک اکسیدی نیتروژین با پیگنانی NO2 بمشیوه چنه بیارمتی و کلکانه طبعا اگر چند کلیششی یا بو اوا بدلنیای و توانی بیاسای هست پسیارکه شکر که سیر که خند کاری خوشویست زوجر پسیارکره با چی و هاوکشی زربه کین پیچانه کین و دابشه کین اما بنده بسیو ام هاوکشی که دراوه اما گرمی ام هاوکشی نزندره چنه اما توانی بلین هاوکشی داوه کراوه بلام دو هاوکشی تری یاوه اتوانین استفاده لگرمی اوان که استفاده لگرمی امام که سیر که با براور کردن که چیه که این او لحاو کشه سرچه که لمادی لکالیش یک ماهه این او لکالیش یک ماهه ام کالی کردو بلام او برماتو که واته به حاو کشه یکم پیچوانه بکیتو پیچوانه بکریتو طبعا با اوی وکو امی لبه و یک مالا اویش یک مالا این او تو لحوکشی دو ماهه برهمه یک مالا که هاته حوکشی دو وک خوی ده نسریتا باشه بو حوکشی دو من دستگاری نکردو
لە بەراوردکردنەوە بۆ ما دەرکەوت کە ئێن ئۆتۆماتیکی بەرەم هاتووە لێرەش ئێن ئۆتۆماتیکی بەرەم هاتووە یەک مۆڵە ئەمیش یەک مۆڵە کە وادار کاتە شوێن و مۆڵ مطابق بوو پێویست ناکە هاوکێشەکە دەستکاری بکەیت اینجا هاوکێشەکان ئەنووسیتەوە یەکەم پێچەوانە ئەکەیتەوە بەڵام ئاگاداری تێبینی بە کە هاوکێشت پێچەوانە کردەوە پێویستە بەهای گرمیەکەش پێچەوانەکەیتەوە ئەم دەلتایە چا بێ بە ناقص 90.3 خۆی مونچە بە هاوکشەی دووەم وەک خۆی نووسیتەوە کە وەک خۆی نووسیتەوە پێویستە گرمیەکەشی وەک خۆی بنووسیتەوە واتە دەلتا ئێچی دووەم بوو بە هەر موجب 33.2 خۆی اینجا کۆیانەکەیتەوە پێویستە بە کۆکردنەوە ئەو هاوکشیدا واکراوە دەربچێت واتە ئێن تو لەگەڵ ئێن تو دەڕوا و ئۆ تو لەگەڵ ئۆ تو بەڵام نیو ئۆ تو دەمێنێتەوە ئێن ئۆ مایەوە لەگەڵ نیو ئۆ تو لێرە وابێتە ئێن ئۆ تو هێساڵێ ئەگەر گرمی سیرکە چۆن نەزانیت بڕیارەکانە ڕاستە ئەگەر ئەو هاوکشانەوە کۆکردەوە بێ هاوکشە داواکراوەکە دەربچێت اینجا یاسای هێرشیە ئەگەر کە هاوکێشێک لە کۆی چەند هاوکێشێک و بەدەست بێت ئەوە پێویستە گرمیەکەشی لە کۆی ئەو گرمیانەوە بەدەست بێت کەواتە دەلتا یاسەکەی کاتە چی ئەم کالێکە ناقص 90.3 زائدن 33.2 و کاتە ناقسن 57.1 کیلۆ جوول و وەڵامی ڕاست ئەدۆزیتەوە ئەوە بەنسبەت یاسای هێزەوە تەمام پرسیاری تریشی تەیە لەسەر یاسای هێز پرسیاریشمان هەیە بۆ ڕێکەی تێر مەسەلەن 2015-2016 هاتووەتەوە بە یاسای دەلتێچی فتوانی حەلیگەی 2Fe2O3 زائدن سی ئەبێتە 4Fe زائدن سی سی او 2 ئەمە دەلتێچێفی ئەمەی یاوە ئی سی او 2 ناقسن 393 و نیوە و دەلتێچێفی ئەمە شیاوە ناقسن 824.2 دەڵێ گرمی ئەم کالێکە چەنە بەڵام بۆ یەک مۆڵ ئاسن ئاگەدار بە خوێن کاری خۆشەویست ئەمە کێشەت بۆ دروستەکە ئەگەر وریانەبی تەمەن یەکەم ملاحەزە دەلتێچێفی ئەم توخمانە بۆ نەدراوە چونکە توخمەکان دەلتێچێفیان سفرە ئەوەی کە جێگیر بێتەڵان ئەگەر جێگیر نەبێت داتێ لەبەر و لە پرسیارە نادرێ مەژتوانین ئیهمالیکەی دەلتایە چە دۆزیتەوە هی بەرهەمەکە ناقسن 393 و نیو لێکدانی سێ ئەمە بەرهەم تەمەن بێت ڕەچاوی ژماری مۆڵ و هاوکۆلکە بکەیت خوێندکار خۆشەویستە بێ هاوکێشەکەت هاوسەنگ بێ وریابە و هی ئەمەش ناقسن 824.2 لێکدانی دوو ئەکەین بەرحاڵ ئەمە بێ بە زائید و دەلتایەچەکە دۆزیتەوە ئەکاتە 467.9 تەمەن وریابە لە ناو هەڵبژارنەکانە ئەم ئەنجامەش هەیە 467.9 هەیە بەڵام وریابە ئەمە هی یەک مۆڵ ئاسن نییە ئەگە سەیری هاوکێشەکە بکەین 4 مۆڵ ئاسن بەرەماتۆکاتەوەی 4 مۆڵە بۆیە نووسی کەواتە دەلتا ئێچی یەک مۆڵ ئاسن ئەکاتە سی ئەکاتە ئەم ڕقەمە دابەشی 4 بۆ چونکە ئەوە هی 4 مۆڵە ئێمە بۆ یەک مۆڵەمانەوێ موجب 116.97 کیلۆ جوول ئەمەیان بۆ یەک مۆڵە خوێندکاری خۆشەویست لە کەرتی دوو بەندی پێنج ئەویش بابەتی گرنگ هەیە تەمان لە کەرتی یەک بەندی پێنج بابەتەکان بە خێرایی باسمان کرد یاسای هێز و ڕێگەی دەلتێچێفەکە ئەوە ئەگەر بۆ یەک مۆڵ بوو بە یەک مۆڵی دوو بەڵام بۆ هەرز بڕە مۆڵێکی تر بوو لێکدانی یا دابەشەکەی مەسەلەن هیچ 4 مۆڵە هەیە کرمان بە یەک مۆڵ دابەشی 4 مانکریایی یەک مۆڵمان هەیە کین بە هی 3 مۆڵ زەڕوی 3 یەکین ئەوانش هەیە لە ئەخیرەوە بکرێ بەڵام وی یاسای هێز بەکارێنی یا ڕێگەی دەلتێچێفەکە ئەویش بە پێی پرسیارەکە دەرەکەوێت کە کامیان بەکاربێنی ئەشکرێ پرسیار هەیە بە هەردوو ڕێکە هەلەکرێت توانی بە هەردوو ڕێکە بارزی خۆت بەڵام وا باشە چەند هاوکێشەیەکی یا بوو یاسای هێز بەکاربێنی چەند دەلتێچێفێکی یا بوو یاسای دەلتێچێفەکە بەکاربێنی ئەگەر چی بە هەردوو ڕێکە دەبێت هەندێک پرسیار هێزە کالێک هاندەرەکان لە کەرتی دووە هەیە ئێمە پێویستە کالێکانمان لەخۆ بێ کالێکان ئارەزوو دەکەن لەخۆ بن واتە ڕوو بدەن بۆ ئەوە چەند هێزێک هانیانەدات ئەو هێزانش بریتین لە دەلتا ئێچ و دەلتا ئێس و دوایی هێزی سێهەم کە دەلتا جێ بێ دیاریەکە و هەروەها پلەی گرمیش کە لەم پرۆسی لە خۆی و نالەخۆیە دەورێکی گرنگە بینێ بەنسبەت هێزی یەکەم و دەلتا ئێچ حەتا ئینسالفی
حتى انسالبي كم بباشا انسالبي كم ب لخوبون لخوبون زيادة ربي كواتب وتين مادة كان عارز ده كان كم ترين انسالبي عنها بي چونك لخوبون يان زيادة ربي كواتب دلتا ايتي سالب رنگا لخوبه کاله هر کاله شک دلته است که سالبه بته به سالبی که برزش به باشتر رنگا لخوبه بالا بو انتروپی حتی انتروپی کم به اگری لخوب انتروپی عفو زور به اگری لخوبون زیادتره زور به لخوبون زیادتر ده به و حتی احتمالی لخوبون زیادتر ده به هر بوی ماده کن عرضو ده کن انتروپی هم برز به و تا عرضو دکن دلتا ایسیان موجب بید موجبی چی برزیش بید که و تا او که لکن اینکه این سالپیان کم و انتروپیان برزه بدلنیه یا لخو دبن و رو ادن لخو ابن عین رو ادن و که لیچه چی لخو دبن یا خود اگر که لیچه این سالپی که این سالب بید بپی این سالپی لخویه اگر انتروپی که این موجب بید بپی انتروپیش لخویه اگر هر دکانی وا بید بپی هر دکان لخویه دلتا جیش طبعا پیوسته بودوانه و اگر سالب بید او لخوبون رو داد و اگر موجب بید او انا لخوبون رو داد و بنسبت پلی گرمی شوا هندیک ل کار لکه کن پلی گرمی کاری انتی که ابنا لخو نه لخو طبعا اگر دلتا ای تو دلتا اس همان نشانه ان هبه همان نشانه ان هبه اگر داریم تی بینه با پلی گرمی کار دکات پلی گرمی کار دکات سر لخوی واته چی واتا کاری تیکا بالا کنیشانی ان جواز بو پلی گرمی کاری تینا کا تسل خوینا لخویکا او کی پیوسته خدمت کاری خوشی زانه دلتا اس کی لکان چون دیاری کری دلتا اس کی لکان ايش طبعا یا گورتر ل صفر یا چوکتر ل صفر و واتا یا موجب یا سالبه چکو چون زانی موجب تو یعنی پش به دوخ بستی تو یعنی پش به اجمانی مولکان بستی پلی گرمی پستان امانه هم هو کارکان د به بزاندری چکات موجب به چکات سالبه بید. لهر چوار حیثه که پیوندی یک دروس کراوه بناوی پیوندی گیبسه و پیوندی گیبسیه پیوندی که لنیوان هر چوار حیثه که و اتوانید پرسیاری پی شکار که پرسیاری حسابی پرسیاری شرحی بابلین اوی که گرنگ بیزانی ام پلی گرمیه ابی کلون بید واتا اگر سیریزی ایتی زایدی دو صحف تاوسی اکی یک سانی اکی با کلون برحال و دلتا ایس و دلتا ایسیش یکی انوکو یک بید هر دکی انوز کلو جول بند باشتره و پسیار منه باوشه و جیوازی انتی ها بید یک اکان چاکین بنسبت خشته ایکش منو هست، اما حالت من هست، حالت کان یک و دو سه و چهار من هست، هر یک دلتا ایسی خوی هست، هر یک دلتا ایسی خوی هست، هر یک دلتا جی خوی هست، و پلی گرمیش کاری دیگه یا نایکایی هست. حالت یکم دلتا ایس سالبه و دلتا ایس مجبه، او همیشه چی؟ همیشه دلتا جی سالبه بله خوبه، پلی گرمی کاری نیه، واتا او جوره کاری کنه همیشه، لخود اگر سالب با سالب به او دو اگر من هست یا سالب به یا موجب به لخو به لنظمه لپلی گرمی نظم و نه لخو به لپلی گرمی برس که واتا او جوره که لکانه هندی جار لخون هندی جار نه لخون پلی گرمی کارین تیکا لسر و نسیمان همه نشانه انه به پلی گرمی کارین تیکا اگر هدو کشان موجب بن هر به همه شوا یا موجب یا سالب درسه بلام وریابه لنزمه نه لخوده به و لبرزه لخوده به امانه و اگر ام موجبه و ام سالبه همیشه چیه امیش همیشه موجبه و هرگیز رو نده و تا چی قد لخو نابه تو پلی گرمیش کاری تیه ناکه ام پیوندی گیبسه یا ساکی لگل او اگری خشتانه هبه اتوانی اگر که اینا خوشتکه هبه اتوانی پسیار حلکی به آسانی لسر ام پیوندی و همو که تکش بسیاری لسر دیتا مثلا پسیاریک چی وعده که کالیک همیشه لخوبه وات حالتی یکمی هی ناواتا حالتی یکم همیشه لخوبون به چه مرجه که دلتایی چکا کم به سالب یعنی کم دلتا ایس که زور به که واتا دلتا ایسی کم دلتا ایسی زور بی ولامی راسته یک یعنی خشتکه لبرسته به اسانی اتوانی ولام
هەڵبژێری ئەو کالەکەی بەگەرمکردن دەبێت لەخۆ یعنی کالێکێکە پلی گەرمی کاری تێکردووە بۆ بەلەخۆ کاتێ حاڵتی دووە یا حاڵتی سێیە چکە حاڵتی یەک و چوار بە هیچ جۆرێک پلی گەرمی کاری تێ ناکات اینجا بەگەرمکردن بووە بەلەخۆ یعنی پێش گەرمکردن نالەخۆ بووە یعنی لە نزمە نالەخۆ بووە لە نزم نالەخۆ یعنی حاڵتی سێیەمە کاتە گەرمی مشە و زۆر هەڕەمەکی بی بۆ دەر ئەچێ ئاڕاستە بێت ئەم کالێکە گەرمی دەرە گەرمی دەرە عین دەتایچەکەی سالبە و لە دوو مۆڵەوە بۆ بە یەک مۆڵ یعنی گازن تەڵەمان لە گازە بەژمانی مۆ حسابی ناڕژی کەمیکرۆکات دەلتایسەکەشی سالبە هەردووکی سالبە یەکامیان لەگەڵ هەردووکی سالبە گوزێ و قسانە هەمیشە لە خۆیە نەخێر لە هەمیشە نانەخۆیە نەخێر لە خۆیە لە پلەی گرمی نزمان لە خۆیە سالبە لە نزمە بەڵێ لەگەڵ سیا وەڵامەکە ئەگونجێ ئەمە پرسیاری تریش هاکەزە زۆر هەیە لەسەرم بابەتە بەڵام دەشکرێ مەسەلەن هەر پرسیارەکە لەسەر ئینتروپی بێ مەسەلەن سەلەم کالێکە بە پشتبەستن بە ئینتروپی بارەسی پاشینە باو دەبێت لە یەکێک لەم هاوکێشانە یعنی ئاوا بڕۆی ئینتروپی زۆرە بێت ئەمە لە ئەکویس شل بۆ ڕەق ئینتروپی کەمە بێ ئەمە گاز بۆ شل بڕۆی ئینتروپی کەمە بێ شل شل بۆ شل و گاز بڕۆی ئینتروپی زۆرە بێ کەواتە لە سی وەڵامی ڕاستە لە کاتی کەمکردنی پەستان ئینتروپی چی لێت لەسەر گاز گاز کە پسانیسەکەمەکە ئینتروپەکەی زیادە بێت بۆیە دەلتایسەکەی گەورەتر لە سفر دەرەچێت واتە توانی کۆمەڵێک پرسیاری زۆر لەسەر ئەو خشتە وەربگری و ئاشکرێ پرسیارەکە پرسیارێکی حسابی بێ بۆ نمونە وەکو ئەم پرسیاری 2015-2016 دەلتازی چەنە پلەی گەرمی یاوە دەلتایە چی یاوە دەلتایە سی یاوە توانیت یاساکە بەکاربێنیت و دەلتازی بدۆزیتەوە بەڵام سەیرێکی یەکە کامکە پلەی گەرمی بە کلڤنە چاکە کێشەی نییە دەلتایەس و دەلتایەس هەردووکیان بە کیلۆجوولە هیچ کێشەی نییە کاتێک سەر یاساکە بەکارێنی دەلتازی ئەکاتە دەلتایەچەکە چەند دەلتایەچەکە 35 ناقسان تیەکە چەند 120 دەلتایەسەکە چەند ناقسان 1.5 ئەکاتە 35 ئەمە زەربی ئەوە بکەی ناقسان 180 دەرەچێ بینتە دەرەوە ئەبێ بە 35 زائیدن 180 35 و 180 کۆکەرەوە موجب 215 کیلۆ جوول و ئەگەر بیش لە کالەکە لە خۆیان نانخۆیاڵین لەبەرەوەی موجبە کەواتە چیش دەرچوو نا لەخۆ دەرچوو ئەوە و پرسیاری تریش زۆرە بەستانە ئاویستمان ڕێنمایی تام کەین چۆن بەکارێنن ئەبێ یەکەکان گونجاو بێ و ئەبێ پلەی گەرمی بە کلڤن بێ و ئەبێ بزانی پەیوەندەکە بەکارێنی یا خشتەکە تەوان ئەگەر ڕقم هەبوو پەیوەندەکە بەکاربێنە ئەگەر ڕقم نەبوو خشتەکە بەکار بێنە